بەڵێ ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێر میوانێکی ئازیزمان دەبێت، باس لە هونەری مامەڵە و وشەی ئەرێنی دەکەین لەگەڵ منداڵدا، بەو پێی کە منداڵ خێرا وەرگرێکی زۆر باشە بۆ وشەکان، بۆ هەر کردەوەیەک کە لە نێو خێزان یاخود لە نێو کۆڵاندا ئەنجام دەدرێت زوو وەری دەگرێت، بەڵام ئەوەی کە گرنگە چی بکرێت بۆی کە ئەم منداڵە فێری مامەڵەی جوان ببێت، فێری وشەی زۆر جوان و ئەرێنی ببێت کە دواجار کاریگەری دەبێت لەسەر پەروەردە و لەسەر خودی منداڵەکە. گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا محەمەد فەتاح فریزی، ڕاهێنەری پەروەردەیی. مامۆستا گیان سڵاوی خوا لێبێت، سوپاس بۆ ئەم دەرفەتە. دیارە کاک دانا مامۆستا محەممەد ئامادە نییە. ڕاستە. ئەم جۆرە ئەم تاوەکو ئەو گرفتێک لە دەنگا هەیە. بەڵێ. بابەتێکی گرنگە وەڵا کاک دانیار، چونکە مناڵ وەک کاغەزی سپی وایە، هەر شتێک بڵێی وشەکە ئەرێنی بێ نەرێنی بێ، هەر شتێک لەگەڵی قسە بکەی ئەو یەکسەر تەبعێکە وەریەگرێ. یعنی ئەوە نییە وەکو من و تۆ لەوانەیە تۆ قسەی لەگەڵ من بکەی باش بێ یا چاک بێ من وەری نەگرم وەک پێویست، لە تەبعی منە نەبێ، بەڵام مناڵ کاغەزێکی سپیە لەسەر نووسیەوە تا کۆتایی ژیانی. تا لەبەرەی کە هەردووکمان مناڵمان هەیە، یعنی ئەزموونمان هەیە لەگەڵەوە. من زۆر جار لەگەڵ دایکی یان لەگەڵ کەسێک کە قسەیەک ئەکەم یەکسەر زۆر جار دووبارەیە کاتەوە، زۆر جار قسەکە لەوانەیە هەڵە بێ من بیکەم، یەکسەر لە تەنیشتما ئەو قسەیە وەرەگرێ دووبارەیە کاتەوە، یا زۆر جار وازانێ شتێکی باشە چەند جار دووبارەیە کاتەوە پێ ئەکەنێ لەگەڵیا. جا ئەمە زۆر زۆر مهمە، هەم لە کاتی گفتوگۆ لەگەڵ هاوسەران لە بین یەکترا یاخود ئەندامانی دیکەی خێزان یاخود ئەم منداڵە لە کۆڵانە، یعنی زۆر ئاگاداری بین کە هەندێک وشە هەیە لای منداڵە بەکاری نێنین چونکە یەکسەر وەریەگرێ و ئەگەر بەکاریشمان هێنا هەمیشە وشەی نەرێنی بەکاربێنین. زۆر جار ئەم فلیمە فارسیانە بینی شتێکی زۆر جوانی تێدا بوو، لەسەر سفرە باوکەکە بۆ بە دەنگی بەر بسم اللهیە کرد بۆی کە منداڵەکانی کە بە شوێنیا فێر بن وردە وردە. هەندێک جار باوکەکە بیریە چوو منداڵەکە بە دەنگی بەرز. کاک دانیال ئەو فەرموودەی کە پێغەمبەر صلی الله علیه و فەرمێ منداڵ کە لەسەر فیترەتێکی پاک لە دایکە بێت دایک و باوک ئەیگۆڕێ بۆ ئەوەی کە باس لە ڕووی دینیەوە بۆ هەر دینێکی تر، ئەمە ئەگە هەر دین نەبێ واز ینی بیتە سەر هەموو بابەتەکان. مناڵ کە خۆی لە دایکە بێ هیچ وشێکی خراپ نازانێ، هیچ وشێکی باشیش نازانێت، تەنانەت ئەوە دایک و باوکن بە دەرەجە یەک خێزانن و کۆڵان و قوتابخانە و هاوڕێکانێتی فێریەکەن چی بڵێ و چی نەڵێ. بۆیە گرنگە بەڕاستی بە تایبەت دایک و باوک وشەی ئەرێنی زۆر زۆر بەکاربن، دوورکەونەوە لە وشە نەرێنەکان، حتا ئەو تووڕەبوونانەی لەگەڵ هاوڕێیەکیان بە تەلەفونە یا لە ناو خێزانەکەیە لەبەر چاوی مناڵەکە نەبێت، چونکە تۆ بتوێنێت کۆمەڵە قسە ئەکەی ئەو مناڵە پێی سەیرە تۆ قسە ناکەی. یان زۆر جار شتێکی ناشرین نەبینی لە نێوان مەجلیس و لە نێوان کاتی میوانیە، خاڵیەتی یاخود مامیەتی ئەم منداڵە فێری هەنێ وشەکە عادی ئەوە بڵێ ئەو جنێوە بە فڵانە کەس، ئەمەش بۆ خۆی کاریگەریە. زۆر جاران دایک و باوکە پێی خۆش نەبێت، بەڵام ئەم بۆ گاڵتەکردنێک بۆ شتێک لەوانەیە پێی باش بێ، یان ئەڵێ عادی بە لە باوک عادی بە لە براکە و مەسەلەن بۆی کەەوە وا پیشانەیە کە ئەمە یاریکردنێک، بەڵام بۆ خۆی ئەمەش کاریگەری زۆر خراپی هەیە. ئەگەر میوانەکەمان ئامادە بێت لە شاری هەولێرەوە گفتوگۆی ئەم بابەتە بکەین کە بابەتێکی گرنگ و بابەتێکی پەروەردەیە. وەڵای ئاماژاکەن بۆی کێشەی سوڵتان بۆ ئەیڤایەکمانێ نەڕۆی زۆر زۆر باشە چاک بوو بێت. ئەچینە لای ئەیڤایە کە باس لە سەرکردەیەکی سیاسیە کە کاک دانا لە زیندانەوە گەشتووە بە لەو پۆست نەک سەرکردەیە کاک دانا، بەشێک لە سەرکردە سیاسیەکان ئەگەر سەیری مێژوو بکەین لە زیندانەوە بوونەتە سەرۆکێکی کاریگەر لە کۆمەڵگایە. هەر بۆ نموونە لە چەند ڕۆژی ڕابردوودا کەسێک کە زیندانی بوو کاتی خۆی 2012 و 13 بە سکاڵایە لە دادگای فیدراڵی سەرۆکی پەرلەمانی عێراقی لابرد، پێشتر لە زیندانا بوو. ڕاستە. ئەوە هاوکارانمان ئاماژاکەن بۆی کە هەم وێنە هەم دەنگی میوانەکەمان. دواتر ئەچین لای ئەیڤیایەکە. دوای ئەچین ئەوێ. باش. میوانەکەمان ئەگەر ئامادە بێت ئێمە گفتوگۆی ئەوە دەکەین کە ئایا هونەری مامەڵەکردن چۆن چۆنیە لەگەڵ منداڵ و چۆن منداڵ فێری وشەی ئەرێنی بکەین. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا محەممەد فەتاح فرێزی، ڕاهێنەری پەروەردەیی. مامۆستا گیان سڵاوی خوا لێبێت، سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بن. سڵاوی خوا لە ئێوە، بەیانیتان باش. خۆشحاڵ بووم، دڵخۆشم کە بەو بەیانیە بابەتەکەتان. لەسەر منداڵە و پەروەردەی منداڵە. لە هەموو بەرنامەیەک ئەوە دووبارە دەکەمەوە دەڵێم شەڕی داهاتووی هەموو خێزانێک بەداخەوە ئەگەر لە ئێستاوە گرنگی پێ نەدا خەمی لێ نەخوا دەبێتە کێشەی گەورەی کێشەی منداڵەکەی دەبێت. جا هیوادارم ان شاء اللە بتوانین بەردێک بخەینە سەر بەردێک لە پێناوەی بتوانین شتێک پێشکەشی ئێوەی خۆشەویست و بینەر و بیسەران بکەین لە پێناوەی منداڵەکانمان پەروەردەیەکی باشیان هەبێ و داهاتوویەکی باشیان هەبێ و پێشەنگ بێن لە پێشی پێشەوە بن ان شاء اللە. زۆر سپاس دەکەین کاک محەمەد. دەست پێش ئەوەی بچینە نێو بابەتەکەوە یان گفتوگۆی ئەم بابەتە بکەین، ڕەوشی کەشوهەوا چۆن بوو لە هەولێر؟ خۆ ئاستەنگی هاتوچۆ بۆ دروست نەبوو تا گەشتیتە ستۆدیۆکانمان لە هەولێر؟ وەڵاهی زۆر باش بوو الحمدللە بارانەکە زۆر زۆر بوو بە تێم بوو وەکچی هەولێری وە دەڵێ هەرچەندە من بەیانی زوو دەرچووم وەڵای ئیدی هەموو بەیانێک دەبێ ڕیاضە بکەم هەتا هاتمە قاعەکە و هاتمە ئێرانە الحمدلله هیچ بەربەستێک دروست نەبوو و دوعاشمان وایە انشاءالله بارانەکە بە ڕەحمەت بێ و بەرەکەت بێ و هەموو خەڵکی هەولێر و تەواوی کوردستانیش انشاءالله بێ زەرو زیان دەبن بێ زەرەر و زیان دەبن ان شاء اللە. ان شاء اللە. مامۆستا محمد تا چەند گرنگە لە بناغەوە منداڵ ڕابهێنرێت لەسەر وشەی ئەرێنی لە نێو خێزاندا وە بە تایبەتی تر دایک و باوک تایبەتی تر دایک کە ڕۆڵی زۆری هەبێت لەگەڵ منداڵەکەیدا؟ وەڵاهی پێشەوەی جوای پرسیارەکەت دەمەوە من دەڵێم منداڵ سەرکردەی سبەینێ ئەگەر داک و بابی سەرکردە بن. لۆیە گرینگە دایک و باوک بە شێوازێکی باش هەوڵ بدا گرنگی بە وشەکانی بدا ڕفتاری باشکە سلوکی باشکە گفتاری باشکە لە پێناوەی منداڵەکەی لاسایی بکاتەوە هەموو جارێ دەڵێن منداڵ لە یەک ساڵی هەتا 12 ساڵی لاسای داکی دەکات و لاسای باوکی دەکاتەوە لۆیە گرینگە دایک و باوک بە شێوازێک مامەڵە بکەن تاوەکو بتوانن منداڵەکانیان لاسایان بکەنەوە لە ڕەفتاری باش، لە سلوکی باش، لە گوفتاری باش، ئەوە گرنگە. بەڵام ئێمە دەبێت شتێک بزانین یانی پرۆسەی پەروەردە پرۆسەیەکی بەردەوامە. هەمیشە ئێمەمانە لۆمەی مەعیدەمان ناکەین. لۆمەی مەسەلەن ئیشکردن ناکەین بڵێن ئەرێ کاکە جان دوونێ پارەم پەیدا کرد ئیشم کرد ئەوڕۆ لۆ بچم ئیشێ بکەم نا بەردەوام ئیش دەکەین. مەسەلەن ئێوەی بەڕێز و خۆشەویست دوونێ بەرنامەتان پێشکەش کرد لە بۆ خەڵکی سوودتان بە خەڵک گەیاند لۆ ئەوڕۆ دیسانەکە بەردەوام دەبن دیسانەکە بەیانی هەڵدەستن و بەرنامە پێشکەش دەکەن. ئەو پرۆسانەی کە ئێمە تێدا تێدەپەڕین پرۆسەی بەردەوامن دەبێ بەردەوام ئیش لەسەر ئەو بابەتانە بکەین. کەس لە ئێوە لۆمەی مەعیدەی ناکە بڵێ ئەرێ ئەتوو سبەینێ نانم دات و چی ئیجابە ئێستا دیسانەکە نیوڕان دەهات نانی بخۆیەوە چونکە عوزر دەینینەوە عوزر دەینینەوە لۆ خۆمان دەڵێن مەعیدەیە و پێویستی پێ و ڕۆح پێویستی پێ و مەعیدە پێویستی پێ لۆی بژین ڕێک پەروەردەی منداڵیش وایە دەبێت بەردەوام بین لەگەڵ منداڵەکانمان و بەردەوام وشەی جوان بەکاربینین ئەوجە زۆر جار وشەک ڕووبەڕوومان دەبیتەوە مامۆستا وەڵا کردم وەڵا وام گۆت وەڵای ئەو قسانەی ئەتوو دەکەی هەمووم جێبەجێ کردیە بەڵام بەقسەم ناکا دەزانی ئێمە با سیفەتی عەسای سینیمان هەبێ سی عەسای سینی پێمان دەڵێ دەڵێ ئەوەی کە عەسای سینی پەروەردە دەکا و دەچێنیتن ئەو دارەیە پەلە ناکە لە گەشەکردنی چار ساڵان خزمەتی دەکات بەبێ ئەوەی دەربچی بەبێ ئەوەی بەرز بێتەوە بەبێ ئەوەی بڵند بێ بەڵام دوای چار ساڵەکە وەها بڵند دەبێ شێست پێ شێست مەتر برند دەبێ ئیدی تەسەوڕ ناکەی ڕێک پەروەردەی منداڵیشە وایە بەڕێزی من دایک و باوکی خۆشەویست دەبێ ئەوەت هەمیشە لە یاد بێ دەبێ چاوەڕوان بکەی ئێمە مانا کە دایە و بابین ئێمە مانا کە گەورەین زۆر جار و لە حەیاتیش لە ئێستاشدا داک و باو بەردەوام لەگەڵمانە و ئامۆژگاریمان دەکا بەڵام هێشتا هەموو قسەکانی داک و بابمان جێبەجێ نەکردیا ئێ چ جای منداڵێکەوە هەتا 25 ساڵی پێشەوەی پێشەوەی ئینسانی پێشەوەی منداڵی بە تەواتی گەشە ناکا و چاوەڕێ ئەوە بکەی وەکو تۆی دەربچێ لێ گرنگە ڕفتارەکانمان سلوکەکانمان بە شێوازێکی باش پێشکەشی منداڵەکانمان بکەین منداڵەکانمان بۆی لاساییمان بکەنەوە. کاک محەممەد یانی ئێمە بابەتەکەمان لەسەر وشەیە، قسەکردنە کە ئەرێنی بێ بۆ منداڵ. بە بڕوای بەڕێزتان قسە و وشە و ڕستە گرنگترە بۆی کاریگەرییەکی باش لەسەر منداڵ بەجێ بێڵێ یان ڕەفتار؟ بە تایبەت دایک و باوک کە مناڵ یەکەم چاوکرانەوەی لە نێو خێزان و با بڵێین لەبەردەم دایک و باوک و خێزانەکەی خۆیەتی ئایا ڕەفتار زیاتر کاریگەری لە منداڵەکە یان ئەو ئاخاوتن و وشە و دەڕبرین و قسانەی کە ڕۆژانە لەگەڵ منداڵەکە ئەکرێ؟ مامۆستای بەڕێز هەردووک هۆکار هەردووک هۆکاری ڕئیسیە لۆی منداڵەکانمان باشکەین چەند گفتار پێویستە ئەوەندەش ڕەفتار پێویستە لۆیە دووشتی لێکدانەبڕاون دەبێ داک و باوک بە شێوازێکی باش و بە شێوازی مەدانیش دوای قسەکە جێبەجێ بکە. ئێمە پەکمان کەتووە لەسەر ئەوەی مامۆستا وەم گۆت بەس بەقسەی نەکردم. بەڵام دوای ئەوە چ دەست پێ دەکا؟ ئەوە دەست پێ دەکا ئێستا ئێمە لە مەوسیمی قوتابخانەینە و کێشەی داک و باب ئەوەیە دەڵێ ئەمن مەسەلەن پێی دەڵێم زوو بنووی بە شێوازێکی جوانیش پێی دەڵێم بنووی زۆر ئامۆژگاریی دەکەم باوەڕ بکە وشەی هەن جوان و هەم وشەی هەن کاریگەری بەرامبەری منداڵەکەم بەکاردەینم بەڵام منداڵەکەم نانوین ئا ئەوە ئێستا چ شتێکمان پێ دەڵێ زیاد بکەین ڕەفتارەکەیە. ئەگەر من بە منداڵەکەم دەڵێم بڕۆ بنوو چەند جوان دەبوو ئەگەر بمگوتبایە ڕەفتار و گوفتارەکەم کردبایەک یەڵە با بچین بنووین. منداڵەکەی من ناخینی چەند جوان دەبوو یەڵە با بچین بخینین. منداڵەکەی من ناسە شوێنەک یەڵە با بچین بچینە شوێن با پێکەوە بڕۆینە شوێنەک. لۆیە هەردووک دانەبڕاون لە یەکتری دەبێ داک و باوک بە شێوازێکی باش هەردووکی بە شێوازێکی تەندروست جێبەجێ بکا هەم ڕوفتارەکە و هەم گوفتارەکە تاوەکو منداڵەکەی پێشەنگ بێت. باش. زۆر باشە مامۆستا محەمەد تا چەند گرنگە دایک و باوک ئاگاداری منداڵەکەی بێت لە کۆڵاندا زۆر جار ئەو وشە خراپانە ئەو وشە نەرێنیانە منداڵ لە کۆڵانە وەری دەگرێت کە دێتەوە لە ماڵەوە دەیڵێت دایک و باوکی یانی زۆر زۆر پێیان سەیرە بێ ئەم وشەی لە کوێ ناوە بۆیە تا چەند گرنگە ئەگەر وشەکەشی لە ماڵەوە بەکار هێنا بە شێوازێکی زۆر جوان منداڵەکە تێبگەیەنێت کە ئەم وشەیە هەڵەیە دووبارەی نەکاتەوە. جواب و پرسیارەکی زۆربەی کێشەی داک و باب ئەوەیە منداڵەکەم نابێ بستە کۆڵان. دوور لە مەقامی ئێوەی خۆشەویست و بیسەران فێرە جوێنی پیس دەبێ خراپ دەبێ شەڕانگێز دەبێ. وەڵای دەمەوێ شتێک بە داک و باوکان بڵێم دڵنیاتان بکەمەوە ئەوەی لە هەفتەیەک لە کۆڵان فێر دەبێ باوەڕکە ڕەنگە ئەتو نەتوانی بە سێ مانگیش فێری کەی ئەوە لایەنە ئیجابیەکەی دەڵێم. بەڵام بەداخەوە کاتێک کە تۆ بەس بستە کۆڵان لەبەر ئەوەی ژاوە ژاوی تو ها دوو شتمانەیە مامۆستایانی بەڕێز تخوا ئەو قسەیەم وەربگرن منداڵەکەم لە پێناوەی بستە دەڵێ چاوی بیتەوە ڕەفیقی بناسی بوعدەکی کۆمەڵایەتی دروستکە ئەوە یەک بەڵام ئەوە خراپەکەی دووەمیان ئەوەیە بەس بستە دەرێ لە کۆرم بیتەوە ئەوە خراپە. بەس لەبەرئەوەی دەنگە دەنگ نەبی لە کۆرم بی تۆ شتم لێ نەشتێنی شتم لێ نەڕژێنی و دەنگە دەنگ و هات و هاوار و شەڕ دروست نەکا بستە دەرێ ئەوە خراپە فە لە پێناوەی بستە دەرێ بستە کۆڵانێ گرنگە سنووری بۆ دانێم کە ئەتوو سنوور بۆ منداڵەکەت دادەنێی تەرکیزی منداڵەکە بەقوەت دەبی یەڵە کوڕی شیرینم کچی شیرینم ئەها بەو زمانە باشە کچی شیرینم کوڕی شیرینم ئەوە سنووری تۆ سەری کۆڵانەکەی نابی زیاتر بڕۆی تەرکیزی باش دەبێت دایە و بابە پێیان گوتە لە سەری کۆلان نابێ بڕوا ئەوە خاڵێک خاڵی دووەم کە هاتەوە ماڵێ پێش ئەوەی جوای پرسیارەکە دەم و حەزم لێ ئەو بەرچاوڕوونیەک میلۆ دایە و بابانی خۆشەویست یەڵە کوڕی شیرینم ئەوڕۆ لەگەر کێ دانیشتی لەگەر کێ قسەت کرد گەمەکانتان چ بوو کردتان ئاگات لێبی نابی ڕەفەقاتی منداڵی لە خۆت گەورەتر بکەیت چونکە منداڵی لە خۆی گەورەتر عادەتەن مامۆستایان زاڵترە بەسەر خۆیدا دەتوانی لێی بدا ئەزیەتی بدا دەستدرێژی بکاتە سەری باشە نابی ڕەفیقاتی ئەوانە بکەی ڕەفیقاتی چێت کرد چتان گۆت خۆ کەس پەلاماری نەدان خۆ کەس لێی نەدان خۆ کەس ئەزیەتی نەدان ها ئەو وشانە پێیان دەڵێین دوای ئەوەی کە ئەتوو لەگەڵی بووی دەزانی چێ خراپە لە کۆڵانەکەت دەزانی چ فێر بووە زانە چ جوونەک فێر بووە ئەوجا ئەو کاتی دەبی ئەتوو بژاردەی بکەی بڵێ وەڵی نابی ئەتوو لەگەڵ ئەوانە بگەڕێی نابی ئەو وشانە بەکار بینی نمونەی لۆ دەینمەوە یەڵە نمونە خوانەخواستە کەلیمەیەکی خراپ تۆزەک ڕووبەڕووی منداڵەکەت بکەوە بزانە چەند ئازار بەخشە چەند ناڕەحەتکارە چەند ناخۆشە باشە لۆی ئاگەدار بە ئەو وشانە بەکارنەینی کە ئەوهام کرد ڕەفیقاتی منداڵی هاوتەمەنی خۆیم کرد و منداڵەکانیشم بۆ هەڵبژارد باوەڕ بکە دوای ئەوەش زۆر ئاساییە نۆرماڵە یانی ئەگەر منداڵ ڕۆژێک لە ڕۆژان فێری ئەو شتانە بوو باش ئێستا ئەمن نێڵم بچمە کۆڵانێ دەبی نێڵم بچتە قوتابخانەش ئێ خۆم خۆ لە قوتابخانەی منداڵەکان هەڵنەبژاردراینە بە کەیفی ویستی تو بی چیان بستە قوتابخانەکە چیان بستە مەکتەبەکەیان یانی هەموو نەوعەیەکی تێدایە لۆیە لە ئەسنای چونکە منداڵ لە سێ ساڵیە تا شەش ساڵی کەسایەتی دروست دەکا دەبی ئەتوو ئەوانەت لەگەڵ گۆتبی بۆی منداڵەکەت باش بێ زوو ڕەفتارە خراپەکانی خۆی بناسێ زۆرجار ئێمەمانە منداڵ گەورە دەکەین بەداخەوە وشەیەکی ناشرین لە دەوی دێتە دەرێ زۆر بەداخەوە پێ دەکەنینە دیاری خەنینە دەکەین هەڵای خۆش بکات وا برێوە ها بە مامەی برێ ها بە خارەی برێ ها بە برایەکەت برێ خۆش بوو کەلیمەکە دواجار ئەو مندارە لەبیری دەچێ و لێی تێک دەچێ ئایا ئەو شێوەی گۆتە خراپە یان باشە. لێ دەبێ ئاگادارمان بی ئەو مەرحەلانە بەکار بین لۆی منداڵەکانمان باش بن. هاشا زۆر جار پێمان دەڵێ مامۆستا وەڵای ئەو قسانەم کرد و عاقڵیش نەبوو. ئەو مەملەکەتەی مە پێویستە بۆی شەقی لێ دەی، دەبی خۆی لێ توڕەکەی، دەبی لێی بدەی، ئەگەر نا بە قسەی جوان بە قسەی شیرن هیچ ناگۆڕێ. ئەمن یەک پرسیار لە دایە و بابان دەکەم. عەزیزەکانی من توخوا کاتێک کە تۆیەک هەڵەیەک دەکەی، کاتێک کە تۆ نەقسەکت هەیە، کاتێک کەوا ڕەخنەکت لێ دەگرن، حەزت لێ بە چ زمانێک ڕەفتارت لەگەڵ بکەن؟ پێم بڵێ یانی ئەمن جوابەکە یانی حەزم لێیە داک و باب ئەو پرسیارە لە خۆی بکە. پێی خۆشە پەنجەی لێ هەربشەقێنن؟ پێی خۆشە دنیایەک سوکایەتی پێ بکەن؟ پێی خۆشە ئەزیەتی بدەن؟ پێی خۆشە لە ئیشەکەی دەری بکەن؟ پێی خۆشە قسەی ڕەقی لەگەڵ بکەن؟ نە بەخوای پێی خۆش نییە. ئەمن دەمکرد لۆها بە ڕەقی جوابم دەدەیەوە، لۆها بە ڕەقی مامەڵەم لەگەڵ دەکەی، ئەخ ئەتوو بە ڕەقی مامەڵەم لەگەڵ دەکەی لۆیە من عەکسی تو دەجولێمەوە، ئەتوو وشەکانی تو زۆر خراپە بەرامبەر من لۆیە ئەمن بڕیارم دایە بە عەکسی تو بجولێمەوە. ها گەورەک بەو شێوازە تەسەروفات دەکا و گەورەک پێی خۆشە ئەگەر هەڵەشی کردیە بەو شێوازە مامەڵەی لەگەڵ بکەی وشەی جوانی بەکاربینی، چ جای منداڵەکە، فە منداڵەکەش پێویستە ئەولاترە لۆیە منداڵەکانمان ڕەفیقمان نابن. خۆشەویستانی من، عەزیزەکانی من، مامۆستایانی بەڕێز، ئێستاکە فکر بکەینەوە زۆر جار ئەم دادەمینم با بیر لەو بابەتی دەکەمەوە لۆ منداڵ لەگەڵ ڕەفیقی خۆی ها لەگەڵ ڕەفیقی خۆی ئەو قسەیەم تخوا وەربگرن لەگەڵ ڕەفیقی خۆی زۆر تێکەڵە زۆر یاری لەگەڵ دەکا لێی بێزار نابێ ئەمەمانە کە دەڵێن دەچینە ماڵی فرانی ئەگە کوڕە چوچ خۆیان نەبی هاوڕێ چوچ خۆی بی غاردا دەرێ من دێم ها بیرمان لۆی کردو لۆ یعنی لەبەر چ وەڵا هاوتەمەنی خۆیتی نا هاوتەمەنی خۆی نییە لەبەرئەوەی گوێی لێ ڕادەگری، لەبەرئەوەی چێژی لێ دەبینی، لەبەرئەوەی خۆشی دەوێ، لەبەرئەوەی لێی نێزیکە، لەبەرئەوەی سوکایەتی پێ ناکا، لەبەرئەوەی ئازاری نادا، لەبەرئەوەی هەمیشە مەسەلەن پێکەوە ئیشەکانی خۆیان دەکەن. بەڵام ئێمەمانە کە گەورەینە بەو شێوازە مامەڵ لەگەڵ منداڵەکانمان ناکەین، بۆیە منداڵەکانمان هەمیشە لێمان دوورن، لێمان نێزیک نین. ئێستا پێم دەڵێی ئێستا مەسەلەن تۆیەک منەک ئەگەر یەکەک بە شێوازێکی خراپ یەک جار مامەڵەم لەگەڵ بکا کە زۆرم خۆش دەوێ زۆر زۆرم خۆش دەوێ یەک جار لە پێش چاوی خەڵک بمشکێنتەوە لە کۆڵان بمشکێنتەوە یان لە پێش چاوی برادەرەکانم بمشکێنتەوە لێی دوور دەکەومەوە حەزم پێی نییە حەزم بە ڕوخساری ئەوە نامینێ دەرێ وەڵا ئاخیر جارە کو ئەم ڕەفیقاتی ئەو شەخسەی دەکەم دەزانی ئەم نیسک و شکاندەوە کو دەبی برادەر ئەوها بی کو دەبی خزم ئەوا بی کو دەبی دۆست ئەوا بی ڕەفیقاتی ناکەم جارەچکە ڕێک پەروەردەی منداڵ لە بەینی باوک و دایک و منداڵ وایە ئێمە منداڵەکانمان لێمان دوورن بەقسەمان ناکەن عینادیمان لەگەڵ دەکەن ململانێمان لەگەڵ دەکەن چونکە ئێمە بەردەوام نینە وەکو هاوڕێ مامەڵ لەگەڵ منداڵەکان ناکەین، وشەی جوان بەرامبەر منداڵەکانمان بەکار ناینین، هەمیشە زمانی زبر، زما مەسەلەن شاخ، بەو شێوازە مامەڵەیان لەگەڵ دەکەین، لۆیە منداڵەکانمان زۆرترین کات بە قسەمان ناکەن. زۆر باشە مامۆستا محەمەد، بابەتێکی گرنگ ئەوەیە کە لە ئەگەر لەسەر title ی بەرنامەکەمان کە هونەری مامەڵەیە، بێگومان ئەسڵ وایە ئێمە هەمیشە زمانمان وشەی ئەرێنی و وشەی جوان و باشی بەسەرا بێت و بەکاری بەرین، بەڵام بێگومان خێزانەکان کە کۆبنەوە کە میوان دێت یا کە دایک و باوک بە تایبەت باوک لەگەڵ هاوڕێیەکی ئیشەکەی خۆی لەگەڵ برادەرێکی بە تەلەفۆن قسە ئەکا تا چەند گرنگە ئاگادار بین ئەگەر هەندێک قسەی سوعبەت کە لە بەینی گەورەکانا هەیە هەندێک ڕەفتار و مامەڵە هەیە کە لە بەینی دوو هاوڕێیا هەیە یا لە بەینی دوو برا یا لە بەینی دوو خزما دوو کەسا هەیە کە سەردانی یەکتری ئەکەن ئەگەر لە مەجلیسەکە و لە ژوورەکەیا منداڵ ئامادە بوو دەبێت ئێمە خۆمان بگرینەوە لە هەندێک ڕەفتار و لە هەندێک قسە بۆی کە کاریگەری خراپی نەبێتە سەر منداڵەکە و بە پێچەوانەوە کۆمەڵێک وشەی جوان و ڕەفتاری جوان بەکار بێنین بۆی منداڵەکانیش چاو لە گەورەکان بکەن کە ئەم وشە جوانانە بەکارەهێنن. پرسیارەکی زۆر جوان بوو مامۆستا دانا بزەبت قسەکەت تەواوە ئێمەمانە زۆر جار ئەوە بعدی یەکەم ئێستا دێمە سەر ئەوەی تو ئەوەیت کە ئەمن تۆزێک پرسیارەکەت بۆ زیاد بکەم زۆر جار بابەکان زۆر دەچنە دەرێ لەگەر برادەرەکانیان زۆر دەچنە مەزرەعە و دەچنە شوێنێکی گشتی مەسەلەن لۆ کات بەسەربردن بەداخەوە منداڵەکانیان دەبن یعنی زۆر جار ئەمن هاوار دەکەم دەڵێم بابە گیان ئەو منداڵانە گوناهە تاوانی ئەو منداڵانە چییە لە ئێستاوە شتی گەورە فێر بن ڕەفتاری گەورە بکەن منداڵ دەبێ منداڵی خۆی ببینێ دەبێ لەگەڵ هاوتەمەنی خۆی بی ئەوە ئێستا دێمە سەر پرسیارەکەت کاتێک کە لە مەدریسی گەورەکان دادەنیشن ئەوە مەدریسی عایلەکان شتەچکەیە مەجلیسی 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 برادەرەکان کۆمەڵێک وشەی زۆر خراپی لێ دەردەچێ کۆمەڵێک جوێنی لێ دەردەچێ کۆمەڵە ڕەفتاری و سلوک و وشەی ناشرینی لێ دەردەچێ ئەوجا. کە دەگەڕێتەوە ماڵێ دەرێ ئەو کو ئەو شێ فێر بووە؟ کێ فێری کردیە؟ ئاخر جار تە نابێ ئەو وشانە بەکار بینی ها ئەو پەنجەیەش بەکار دەینی بەداخەوە ئێ تۆ خۆت فێرت کردیە. لۆیە کاتێک کە لەناو عایلەکان لەگەڵ یەکتر دادەنیشن ئەگەر دایەیە ئەگەر باوکە ئەگەر پیاوە ئەگەر کوڕە دەبێ زۆر ئاگاداری بێ زۆر. زۆر ئاگەداری بی دەزانی وشە قوڕی بەسەری ئێمە کردیە بەداخەوە قوڕی بەسەری منداڵەکانمان کردیە ئەوەیە زۆر جار لە مەجلیسەکانمان دادەنیشین هەرەوە خیندن چ نییە خیندن چییە چێ بە خیندنێ بوویتێ ئەوە لەناو مەجلیسەکە و منداڵەکەش گوێی لێیە باشە باشە ئەمن چۆن دوو ڕۆژی تکە بە منداڵەکەم برێم بخوێنە خوێندن مەرهەمە بۆ زامی گەل کو پێی بڵێم یعنی لەبەر چ بە چ شێوازێک پێی بڵێم، بە چ زمانێک پێی بڵێم؟ ئێخر قسەکەی ڕابردووت لەگەڵ ئەو قسەی ئێستات یەکتری ناگرتەوە. ئەدی ئەوی ڕۆژێ وات نەگۆ بابە لەگەڵ مامەی، لەگەڵ برایەکەت دانیشتبووی، لەگەڵ فرانی دانیشتبووی، گۆتت خیندن هیچ نییە. ها ئەوی ڕۆژێکە جوونێک فێر بووە، شتێک فێر بووە، منداڵەکە دەدا ئەو پێی ئیعتیادییە. کەس لە ناو مەجلیسەکە لۆمەی ناکا، عەیبە ئەو شتەی بەکار مەینە، ئەو وشەی بەکارتینا جوان نییە، یەک دەوی خۆیان لێک بەش دەکەنەوە پێ دەکەنن. دوو ڕۆژی دیکە ئەگەر منداڵەکە ها چونکە گۆتمان منداڵ لە یەک ساڵێ تا 12 ساڵ لاسایی دایک و باوک دەکەنەوە لە وشە لە ڕەفتار لە لە لەو لەو بابەتانە ئەو منداڵە ئەو وشە بەکار دەین تۆ ئەوجا دەرێ ئاخر جارتە ئاخر جارتە دەرت دەکەم لە ماڵێ کە ئەوە وشەکی زۆر خەتەرە لێت دەدەم لە بنی جێت دەدەم لە غورفەت دەکەم بەو شێوازە مامەڵەی دەکەن ها ئەو وشە ناخۆشانە ئەو وشە ئەو وشە دڵ وێرانکارانە بەرامبەر منداڵەکانمان بەکردێن یخ ئەو منداڵە دۆش دادەمینێ ئەدی لۆ ئەو ڕۆژی ئەو قسەیان کرد چ عیب نەبوو پێکەنین و هاواریان دەکرد و کاتە چ خۆشیان لەگەڵ ئەو شانە بەسەر دەبرد لۆ لە من مەمنوع دەکەن لێ گرنگە قسەکە زۆر جوانە دەبێ ئاگادارمان دەبێ ئاگاداری وشەکانمان بین و تا پێشمان بکرێ منداڵەکانمان تێکەڵی مەجلیسی گەورە نەکەین چونکە منداڵ دەبێ منداڵی خۆی بکا زۆر جار بەداخەوە ئێمەمانە منداڵەکانمان گچکەنە بە وشەک بێیان دەڵێن چ ئەتو پیاوی نابی ئەوها بکەی ئەخەر منداڵەکە نابیتە پیاو منداڵەکە کو پیاوە منداڵ منداڵە دەبی منداڵی خۆی بکا دەزانن ئێستا خەڵک هەیە زۆر گەورە بووە کوردەواری خۆمان دەڵێ قەفەی سمێری ئەوەندەیە حەزی لە شتی منداڵانەیە حەزی لە ئەفلام کارتۆنە بە دیار دادەنیشی لۆ چونکە بەداخەوە بەڕاستی پێتان بڵێم لێتان نەشارمەوە منداڵاتی خۆی نەکردیە لێ ئێستا دەیەوێ منداڵاتی خۆی بکا و حەزی دەستەوە سەر ئەو شتانەی کە لە منداڵی نەیکردو ئێستا بکا جا لۆیە لێگەڕێن با منداڵ منداڵی خۆی بکا لێگەڕێن با منداڵەکانمان تێکەڵی خۆمان نەکەین ئەو کاتەی منداڵەکانیش تێکەڵی خۆمان دەکەین با هەوڵ بدەین کارلێکیان لەگەڵ دروست بکەین بە زمانی ئەوان قسە بکەین بە شێوازی ئەوان قسەی بکەین کاتێکی خۆشیان بین سەر تاوەکو هەم منداڵەکە بوعدێکی کۆمەڵایەتی هەبێ هەم منداڵەکە تێکەڵی خەڵک بێ هەم منداڵەکە بە باشتر لە جاران مامەڵە بکا. زۆر باشە مامۆستا محمد لە کۆتاییدا تا چەند ینی زۆر گرنگە جەختی لەسەر بکەینەوە خۆش ئاماژەت پێکرد یانی دایک و باوک خێزان مام خاڵ هەمووی دوور بکەوێتەوە لەوەی کە وشەی نەرێنی فێری ئەم منداڵە بکات تەنها لە پێناو خۆشیەک و پێکەنینێکی منداڵەکە و گاڵتەکردنێکی منداڵەکە و ئەم بابەتانە چونکە دواجار ئەم فێرکردنی جنێو و وشە نەشیاوانە کاریگەری دەبێت لەسەر پەروەردەی منداڵەکە و منداڵەکە پێی وایە کە ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە کەسانی دەوروبەری بهێنێتە پێکەنین کاتێک کە ئەم وشە خراپە ئەم وشە نەرێنیە دەڵێت. بەڵێ بەڵێ کاک دانیار گیان ڕێک قسە وشە بە تەنیا فێری بە تەنیا ڕەفتارێکی خراپی ناکا یان فێری ئەوەی ناکە بە تەنیا وشەی ناشرین بڵێتەوە وشە زۆر جار زۆر جار ئینسانەکان لە مردن ڕزگار دەکەن موعجیزەی گەورە دروست دەکەن لێ دەبێ هەوڵ بدەین بە شێوازێک مامەڵ بە شێوازێک وشەکانمان بەکاربینین کە هەمیشە کاریگەرێکی باش لەسەر منداڵ دروست بکا و کاریگەرێکی باش لەسەر ناخی منداڵەکە بڕوێنیتن لۆیە گرنگە مەسەلەن لە وشەکردن لە قسەکردن گرنگە یعنی تۆیەک هەمیشە با سوپاس لەسەر زارت بێ بۆ منداڵەکەت. زۆرجار ئێمەمانە ئیشەک دەکەین لە بۆ شەخسەک کە گەورەینە و پێگەیشتوونە تێگەیشتوونە دەڵێنە منداڵێک مەسەلەن ئەو ئیشە بکە ئەو کارە بکە ئەگەر ئەگەر بەمەیان گۆت کە بیکەین دوای ئەوە سوپاسیان نەکردین ها وشەی سوپاس وشەی کاریگەر لە زاری ئێمەمانە دێتە دەرەوە بە شێوازەکە موعجیزەی گەورە دروست دەکا بە هەمیشە سوپاس لە بەرامبەر منداڵەکانمان بە شێوازێکی بەردەوامی دووبارە ببێتەوە. بە شێوازێک بێ یانی دابنیشین لە وشە یانی زۆر جار وشە ئێستا من لە مەجلیسەکانی منداڵەکانمان کە دادەنیشین تۆیەک هەر هەر یەکی تر هەر ئێمە دەڵێن من من وام کرد من وابووم من چووم من وام کرد چەند خۆش دەبوو وشەکان ئەبەو شێوازە بە تۆ وات کرد تۆ ئیشەت کرد تۆ ئیشە زۆر جوان بوو دەزانی وشە هەیە زۆر جار ئێمەمانە بەکاری ناینین منداڵێکمان ئیشێکی باش دەکا دەکرێ بە وشە تەشجیعی بکەین چەپڵەی بۆ لێ بدەین دەستخۆشی لێ بکەین چۆن چەند خۆش دەبوو ئەسە منداڵێک ئەگەر دۆلکە ئاوەشی نەسە سفرەی داینە. چەند خۆش دەبوو ئەگەر پێمان گوتبایە وەڵڵای ئەگەر ئاوت نەینایە ڕەنگە ئەو خواردنە لە قورگمان مابایە. لێ ئەمن دەستخۆشی لێ دەکەم. وەڵای ڕەنگە ئەو خواردنە تاممان لەو خواردنەی نەکردبایە. وەڵایی فکرەکەی تو زۆر باش بوو ئەو دۆلکە ئاوەتی ناسە سفرەیان ئەو پەرداغە ئاوەت دۆینام. چەند گەورە دەبێ. چەند باش دەبێ. چەند لە جاران هەست بە بەرپرسیارەتی دەکا. چەند لە جاران حەزی بە ئیشکردن دەبێ. ئەوە وشەیەک. لۆیە هەمیشە بە وشەی باش، وشەی چاک و هاندان و ئەو وشانەی کە گەورەمان دەکەن، ئێمەمانە بەو تەمەنە گەورە دەکەن، بگوازینەوە بۆ منداڵەکانمان، دڵنیابە کاریگەری باش و ئەرێنی باش لە ناخی منداڵەکە دەڕوێنێ، منداڵەکەت جیاوازتر دەبێ، منداڵەکەت باشتر لە هاوشانەکانی دەبێ، جا بەو هیوایەین ئینشاڵڵا هەمیشە وشەی باش، سوپاس، دەستخۆش، ئافەرین، هەربژی، گیانە، قوربانی، خۆشمدەوێی، وێردی سەر زمانمان بێ، بۆی منداڵەکانمان لە جاران باشتر بن، منداڵەکانمان لە پێشی پێشەوە بن، منداڵەکانمان جیا لە هاوڕێکانیان لەگەڵ هاوڕێکانیان پێشەنگ بن و منداڵەکان لە پێشی پێشەوە بن ان شاء اللە. باشە مامۆستا محمد با منیش دوا پرسیار بکەم بەڵام بە کەمتر لە یەک خولەک وەڵامم بەرەوە. دیاردەیەکی خراپیش ئەبینین هەندێک لە دایک و باوکان لە تۆڕە کۆمەڵایەتیەکان منداڵەکانی خۆیان بەکارئێنن بۆی کە تۆڕە کۆمەڵاتیەکانیان گەورە بێ و view ی هەبێ و دواجار بڕێک ماددە دەست بخەن لەو بوارەیە لەو لەو بوارەیە تا چەند ئەوانەی کە بە خراپ مناڵەکانیان بەکارێنن جا بە ڕەفتار بێ یا بە هەندێک قسە بێ کە قسەی ئەو منداڵانە نین بەڕاست تا چەند ئەمە گرفتی دروستەکە بۆ ئەو منداڵە کە لە پاشەڕۆژە کاریگەری زۆر خراپی لەسەر ئەبێت بە کورتی سوپاست دەکەم. وەڵاهی ئەگەر عەفوم کەی تخوا ئەوە زۆر گرینگ بوو ئەو پرسیارە ئەو پرسیارە زۆر گرینگ بوو یعنی ئەمن هەموو جارە دەڵێم ئێمەمانە زەڕوڕە ویژدان لە ناخی منداڵەکانمان بڕوێنین ویژدان بڕوێنین ویژدان بەو مانایەی هەمیشە منداڵەکانمان بە چاومان لێ بکەن کە گوتمان لە قسەکان لە گفتارەکانمان. ویژدان چۆن چۆن دروست دەبێ؟ کاتێک ئەمن لێبوردە بم، کاتێک ئەمن شتەکی باشم کرد، کاتێک ئەمن ڕەفتارەکی باشم کرد. منداڵێک تاوانی چییە؟ عەزیزی دڵم، خۆشەویستی من، دایک و باوکی بەڕێز، منداڵەکەت لە پێناو دوو view، لە پێناو دوو فلوس، دوو دینار، دوو دۆلار، ئەتوو بیکەی زەحیە بەکاری بینی. لەبەر چی یانی؟ ئەو منداڵانەی کە پەروەردەی باشیان نییە، نەتیجە ئاگات لێ بی، ئەوانەی کەوا لە لە سجنەکان کەتوونە موخەدەڕات بەکار دێنن گیراون ئازاری خەڵک دەدەن چەقوو لە خەڵک دەدەن دەماچە لە خەڵک سوار دەکەن پەروەردەکەیان بەو مەرحەلە تێپەڕیە پەروەردەی مزگەوتەکان نەبووە پەروەردەی قوتابخانە ئاینیەکان نەبووە مەجلیسە ئیمانیەکان نەبووە لە داک و باب بە شێوازێکی خراپ مامەڵەی کردینە هەر بەداخەوە وا دەڵێم هەر کۆڵان ئیدی ئاخیر و ئەوەلیان پەروەردەکردنی لە کۆڵان وەرگرتووە، لەسەر شاشەکان وەگرتووە، بە شێوازی خراپ، بە شێوازێکی باش نا مامەڵەیان کردیە، نەتیجە منداڵی وای لێ دەرچووە. ئەگەر ئەگەر دەتەوێ بحەسێیەوە، ئەگەر دەتەوێ ئارام بی، ئەگەر دەتەوێ منداڵەکەت باش بێ، پێشەنگ بێ، تکا دەکەم لەوانە بەدووری بخە، با منداڵ منداڵاتی خۆی بکا تاوەکو پەروەردەکی جوانی هەبی، لە دواڕۆژدا تۆ شانازی پێوە بکەیت. زۆر بەڕێز محەمەد فەتاح فریزی ڕاهێنەری پەروەردە کە پەروەردەیی کە لە ستۆدیۆکانمان ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمان بووی سوپاس بۆ وتە جوانەکانت.